نبیتین امریکای بچون افکار مهنورتی ما روی واشنطن گران شخوان دید گل ما دا بزدتر بحصر روانده کردی که لی واشنطن در ویولاد کال چوا نوروز پیروز کن گران نوروز تا پیروز بعد افصال ایدی نوروز که جدا تکه تول ایدیش در ویولاد نوروز پیروز کن کامیرش بویت زدتر بحصه روشا کردین بجینین اوروپا زدتر بجینین ویلات نبیتین امریکای واشنطن کن زدتر بحصه پریوچون مراسم نوروز کن وی داری فهم گران بله اوکاتستان باش جشنی نوروزتان پیروز بیت بله لیرا جواز لکردستان اگر جشنی نوروز روزی نوروز نکویت پشوی فرمی که لیرا شمو یک شما پشوی فرمی او روزکانی دی که خلچی نتوانن لبردوامی خواین نتوانن امیادب کنو مسترتا هم لچند روزی رابردوی بلین شمو یک شم که پشوی فرمی بو کمال آهنگ ساز کرن سرتا لە شاری نەشڤیل کە بە کوردستانی بچووک لە ولایەتی گرتوەکانی ئەمریکا ناسراوە ئاهەنگێکی جەماوەری کە زیاتر لە 5000 کورد لەم شارە بەشداریان لەم ئاهەنگە کردبوو ڕێوەڕسمی و بەڕێوەچوونی جەژنی نەورۆزیان کرد و هەروەها لە واشنتۆنیش دوو بۆنە ئەنجامدران یەکەم کۆمیسیۆنی نەورۆز هەیە کە 21 وڵات تێیدا بەشداراوان ئاهەنگێکی ئاهەنگی چەند ساز کرد بوو کە 21 وڵاتێدا ئەو وڵاتانەی کە ساڵانە یادی جەژنی نەورۆز دەکەنەوە بەشدار دەکەن هەر وڵاتەی مێزێکی بۆ ڕازێنرا بووە لەسەر مێزەکەی ئاڵای وڵاتەکەی لەسەر بوو هەرێمی کوردستان وەکو گشت وڵاتان مێزێکی تایبەتی هەبوو ئاڵای کوردستان لەسەر مێزەکە دانرا بوو نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان تێیدا بەشدار بوو و لە تەنیشت مێزی کوردستان ئاڵای تورکیا و هەروەها لە تەنیشتی تر وڵاتی عێراق هەبووە واتا مێزی کوردستان کەوت بۆ نێوان وڵاتی عێراق و هەروەها تورکیا جگە لەما کوردانی ڕۆژئاواش لێرە لە واشنتۆن ئاهەنگێکی تریان ساز کردیە کەمە لە کاتێکدایە کە خەڵکی ڕۆژئاوا ئێستا ئەمساڵ دیارە قەدەغەکراوە کە یادی نەورۆز بکرێتەوە بەڵام ئەوان یادی نەورۆزیان کردەوە بە هەڵگرتنی ئاڵای کوردستان و هەروەها وتنەوەی سروودی ئەی ڕەقیب ئەمە ئەم دوو بۆنێ بۆم ئاهەنگانە سازکران و هەروەها ئەمێ ئاماژە بۆ بکەم کە 25 مانگ ڕەوەندی کوردیش کە دوو ساڵ پێش ئێستا لەبەر شەڕی داعش لە هەرێمی کوردستان ئاهەنگیان ساز نەکرد و بەڵام ئەم ساڵ ئایانەوێ جیاواز لە ساڵانی رابردوو ئاهەنگ ساز بکەن ئاهەنگێکی گەورەی بەرفراوان بە بەشێکی زۆری کوردان جگە لە واشنتۆن لە ولایەتەکانی دیکە سەردانی هەرێمی کوردستان ئەوانەی ویلایەتەکانی دیکە سەردانی واشنتۆن دەکەن بۆ بەشداریکردن لەم ئاهەنگەوە هەروەها نوێنەرایەتی حکوومەتی هەرێم لایەنە سیاسیەکان نوێنەرانی حیزب و لایەنە سیاسیەکان لە واشنتۆن ئەوان بەشدار دەکەن جگە لەما ئەمە لە بەشێکی زۆری لێرە لە پانێل و لەو شوێنانەی کۆنفرانس و شت بەڕێوە چووە بەشێکی زۆری لە کەسایەتی سیاسیەکانی ئێرە کۆنگرێسمانان و هەروەها چەند خولەکێک پێش ئێستا لە یەکێک لە کۆنفرانسەکان ئەمێ ئاماژە بۆ بکەم کە لیۆن پەناتا کە سەرۆکی پێشووی دەستگای CIA بووە و هەروەها جەنەرال جیمس جۆنس وەزیری بەرگری پێشووی ئەمریکا جەژنی نەورۆزیان پیرۆز کرد لە کوردستان و هەروەها لە مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و هەروەها باسیان لەوە کرد کە بەشێکی زۆری لەمانە لەو کەسایەتی سیاسییانە باسیان لە نەورۆز پیرۆزبایی نەورۆزیان کردەوە هەروەها ئایندەی کوردستانیان بەرز نرخاندووە هەروەها باسیان لەوە کردەوە کە کورد دەورێکی کارایی هەبووە لە شەڕی تیرۆر بە تایبەت لە شەڕی داعشدا دەورێکی کارایی هەبووە بۆیە بە گرنگەوە کە کاتێ باسمان لە کرد کە ئەمڕۆ ڕۆژی نەورۆزە سبەی 21 مانگە جەژنی نەورۆزەوان پیرۆزبایانە کرد هەموو لێدوانی تایبەتیان بۆ کوردستان 24 داوە وابزانم پەیوەندی منیش لەگەڵ ئێوە پسراوە گەر برادران پەیوەندیم پێوە بکەنەوە دەنگێ تەرگە هەرمە گۆڕم بەسیری وەکی تا زۆنیارین تەمام لە دوور هەر ڕەوشە کوردین لە ویلاتە نەویل